سڵاوتان لێبێ لە سەکۆی گەنجانەوە. من شەیدا عەبدولواحید قوتابی کۆلێژی پەروەردەی زانکۆی سەڵاحەدینم. لە پڕۆگرامی ئەمجارەی سەکۆی گەنجان باس لەوە دەکەین گەنجان چۆن بتوانن بەردەوام بن لەسەر ئەو پلان و پڕۆژانەی کە دایانناوە لە سەرەتای ساڵی تازەوە و چۆن بتوانن ساڵێکی پڕ بەرهەمداریان هەبێ ئایا خەونەکانیان لە ئاست واقعا بن یان لەگەڵ واقعا بیگونجێنن بۆ ئەو مەبەستە ئەچینە لای کۆمەڵە هاوڕێیەکمان هاوڕێکانتان پێ ئەناسێنین. سڵاوتان لێبێ لە بەرنامەی سەکۆی گەنجانەوە من چیاکۆ عەبدولخالق قوتابی قۆناغی دووەمی ژمێریاری لە ساڵی تازەدا هیوادارم گەنجان پەرە بە توانەکانی خۆیان بدەن و پەیوەندیەکانیان بەهێز بکەن بۆ سەرکەوتنی زیاتر. لە سەکۆی گەنجانی کوردستان 24 ەوە سڵاوتان لێبێتن. بەسۆز تارقم خوێندکاری قۆناغی سێیەمی بەشی تەندروستی گشتی. پیرۆزبایی سەری ساڵی تازە لە هەر هەمووان دەکەم و و بە گەنجان دەڵێم لە ئێستادا باشتر نیە بۆ دەست پێکردن. دەست پێکە و با ساڵی 2025 جیاواز بێت. سڵاوتان لێبێت لە بەرنامەی سەکۆی گەنجانەوە. من ناوم دانەر کوردۆبەر خۆشحاڵم لەگەڵتان ئەمجارە لە بەرنامەیەکی تازە. دەرچووی بەشی کۆمپیوتەرم لە زانکۆی سەلاحەدین. هیوادارم ساڵی تازە ببتە مایەی خێر و خۆشی و بەرەکەت بۆ هەموو چین و توێژەکان بە تایبەتیش چینی گەنجان. هیوادارم گەنجان بتوانن زیاتر خۆیان پێ بگەیەنن و بە خەونەکانیان بگەن. زۆر سوپاس. سڵاوتان لێبێ لە سەکۆی گەنجانەوە من سەبر عەبدولقادرم لە بەشی web development دەخوێنم لە زانکۆ ئامانجم ئەوەیە گەنجەکان خۆیان بەرەو پێشەوە ببەن فکر لە ڕابردوو مەکەنەوە کە چەند شکستیان هەیە فکر لە داهاتوو بکەنەوە کە چەند دەتوانن خۆیان بەرەو پێشەوە ببەن و سەرکەوتوو بن. ساڵی تازەتان پیرۆز بێت بەخێر بێنەوە هاوڕێیان ئیشەڵا هەردەم تەندروست باش دەبن وە خۆتان ئەزانن ستایلی پڕۆگرامی سەکۆی گەنجان ئەوەیە کە پێشکەشکارێک دیاری بکەین بەڕای من بە سۆزخان زۆر زۆر باشە گەر ئێوەش ڕایتان لەسەر بێ وەکو پێشکەشکار بەردەوام بێ. سوپاس بۆ متمانەتان ئیشاڵا پێشکەشکاریەکەی زۆر باش بەڕێوە دەبەین دووبارە ساڵی تازەتان پیرۆز بیتن تەوەری بەرنامەکەمان ساڵی تازەیە یەکەم پرسیار پێ دەست پێکەین با ئەوە بیتن ئایا بەڕای ئێوە گۆڕانی ساڵی تازە هەر ژمارەیەکە دەگۆڕێت یانیش دەکرێتن تو ئەگەر پلانێکی باشت هەبیتن ساڵێکی باشتر بیتن ئەزموون لە ساڵ ڕابردوو دەگری بیکە ساڵێکی باشتر یانی زۆر کەس ڕای وایە نەخێر تەنها ژمارەکە دەگۆڕێ ئەوجا یەکەم کەس با لە کاک چیاکۆ دەست پێکەین. بەڕای من ساڵی تازە کە تەنها ژمارەیە یان کە ئەزموونێکە دەکەوێتەوە سەر کەسەکە کە ئایا ئەو کەسە وا دەکات تەنها ژمارە بێ لە ژیانیدا بگۆڕێ یان ئەزموونێک فێر بێ یان ئەزموونێک لە ساڵی پێشتری هەبێ یەعنی ناتوانین بڵێین تەنها ژمارەیە لەگەڵ ڕاین یان تەنها ئەزموونێکە ئەوە دەکەوێتەوە سەر خودی شەخسەکە ئەگەر پلانێکی تۆکمەی هەبێ و ئەزموون لە ساڵی ڕابردوو وەرگرێت ئەکید دەبێتە ئەزموونێکی نوێ و کۆمەڵێک شتی تازە فێر دەبێت بەڵام ئەگەریش بێ پلان بێ ئەکید ئەوە تەنها ژمارەیەکە و دەگۆڕێت وەکو ساڵەکانی پێشتر دەبێت و نا. جا وەکو تاکە کەس لۆ تۆ تەنها گۆڕانی نا ژمارەیە ئەکید یان تەنها پلان چیە؟ ژمارە نییە ئیشەڵڵە پلانی زۆر باشمان دەبی و گۆڕانکاری زۆر زۆری ڕوو دەدا. زۆر زۆر باشە جا با بچینە لای جەماعەت کاک دانەر لای تو. بەلای منیشەوە یانی کە ساڵێکی تازە دێ هەر تەنها گۆڕانی ژمارە نییە بەڵکو زیادبوونی ئەزموونە ئەگەر مرۆڤ یانی هیچی چیش نەکا هیچ خۆش خۆشی بەرەو پێش نەبا دڵنیام هەندێک شت هەر فێر دەبێ. بە گۆرانی ساڵەکان ساڵ بە ساڵ تەمەنی دەچتە سەرەوە، هەر تەمەن زیادبوون بۆ خۆی ئەزموونێکە، بەڵام بە تایبەت بۆ گەنج بەڕای من دەبێت تاکید لەسەر ئەوە بکاتەوە کە نابێت تەنها هەر ژمارەیەک بێ بگۆڕێ، دەبێت ساڵ بە ساڵ خۆی بەرەو پێش بەرێ و پلان دابنێ بۆ ساڵانی داهاتووش. هەر بژیت. و ساڵ بە ساڵ ئەزموونێکی جیاوازتر وەردەگری کە من ساڵی پار هیچم نەزانی لە ئەزموونی خۆبەخشی و لەو شتانە کە ئەم ساڵیش وا خۆم بەبیر دێتەوە کە لە کەسێکم کە زۆر زۆر professional م لەوەی کە بیرم لێ دەکردەوە و زۆر زۆر حەزی پێ دەکەم و ڕای من ئەوەش دەگەرێتەوە سەر پلانەکەت کە پلانت هەبووە لەوەی کە ئیشی خۆبەخشی بکەی و تێیدا سەرکەوتوو بی. ئەمن بەخۆم پلان نەبوو کە ساڵی پار کە بەشدار بووم لە training ێک ئەویش ئی ڕێکخراوەشکە بووم ڕێکخراوێکی تێدا بوو کە باسی وەی دەکرد کە گەنجەکان بەرەو پێشەوە دەبەین و دەیانکەین بە کەسێکی professional من هیچم لە بارەی خۆبەخشی نەدەزانی نەمزانی خۆبەخشی چییە لۆ چ بەکاردێ ئیشەکەی چییە وتم زۆر زۆر باشە من ناوی خۆم تۆمار دەکەم و ناوی خۆم تۆمار کرد step by step من ئێستا بووم بە کەسێکی professional لە دوای خۆم. و هاوڕێم هەیە کە ئەو شتانەی بە حەیاتی ئەزموون نەیکردیە ئێستا وا کاک کردیتی. سەبوور دێنەوە سەر ئەو بابەتە بەس با ئینشاڵڵا. ڕای شەیدا خانیش وەرگرین. بەڕای من ساڵی نوێ ئەزانین چۆنە دەرفەتێکە کە ئینسان نوێبوونەوەیەک لە خۆیدا بکا چیت کردووە بە درێژایی ئەو ساڵی ڕابردوو چیت کردووە ینی نە گۆڕانێک با بڵێن ڕقمێکە بگۆڕێ نە چاو چی پێڵێن چاو پێخشاندنەوەیەکە بۆ کارانەی کە ئەنجامت داوە لە ساڵی ڕابردوودا ئەتەوێ چی بکەی لە ساڵی داهاتوودا یانی من زیاتر ئەوە وەکو دەرفەتێکە بینم چونکە ئێمە زۆر جار ئەمانەوێ گۆڕانکاریەک بکەین وەکو گەنج وەکو خۆمان ئەمانەوێ گۆڕانکاریە بکەین بەڵام هەمیشە دوای خەین دێی دوایی دوایی بەس کە ساڵی نوێ دێ لە خۆتەوە هات تەواو ساڵێکی نوێ ژمارەیەکی نوێ دەرفەتێکی نوێ ئینێرجیەکی زیاترە بۆیە وەکو دەرفەت ئەیبینین بۆی تۆ گۆڕانکاری بکەی لەو ساڵەدا. ئەوجا بەڕاستی پلانی جدیتان هەیە؟ هیچ پلانێکتان هەیە؟ من شتێک بتانەوێ باسی کەن یانی ئاسایی بی لە بۆ من باس کردن؟ پلانێکم هەیە کە ئەمساڵ کە ئەزموونەکانم چۆن بوو و ئامانج و خەونەکانم چۆن بوو دەمەوێ لە ساڵی دابێ بە جیاوازتر بووی و زۆر گەورەتر بی خەونەکانم. ڕۆژەک لە بۆ دانایە فکر بکەیەوە کە چ بکەی چ نەکەی؟ هەموو شەوان کە پێش ئەوەی بخەوم فکر لەوەی دەکەمەوە کە ئەمڕۆ چم کردووە، دەمەوێت بەیانی لەوەی باشتر بی و لەوەی ئەزموونی زیاتر بی و زۆر شتێکی دیکە. هەر خۆش وایە کە تو بە پلان دەژی ئەگەری جێبەجێکردنی ئیشەکانت زۆر زۆر زیاترە لەوەی کە بەس بیری لێکەیەوە و هەر زۆربەی داتاکانی ئێستاش دەڵێن ئەگەر لەسەر کاخەز بینوسیەوە جیا لەوەی فکری لێکەیەوە 42% بۆ بزانم یەکێک لە داتاکانی زانکۆیەکی ئەمەریکی لە کالیفۆرنیا 42% ئەگەر ڕوودانی ئەو شتە زیاترە. ئەکید کە نوسیت و لەبەر چاوت بوو موسر دەبی لەسەری یانی کە جێبەجێی بکەی جێبەجێ نەکردنەکەی وەکو ڕاستگۆ نەبوونێک لەگەڵ خۆت بەدەر دەکەوێت ئەگەر نووسیت بەس ئەگەر هەر خۆت نامینێ. من بەعکسەوە قەت ناینووسم یانی هەر لەبیر خۆت نانووسم هەر چۆنە بەردەوام بی لەسەری؟ خۆی بڕوابوون پێی بڕوابوون پێی جوانە. زۆر زۆر باشە لەوەی کە بینووسی فڕێی بدەی لەبیری ناکەی؟ لەبیر ناکەم پلانی ژیانمە چۆن بیر ئەزانی قسەکەی کاک دانەر ڕاستە یانی تۆ هەر پلانێک دانێی ئەگەر من پارچە لاپەڕەیەکم پێ بێ بینووسم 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 ئەگەر لە دڵی منا لە ناخی منا نەچەسپی بڕ لە ناخەوە بڕوام پێی نەبوو. پێویستە لە ناخ خۆت بەڵێن بە خۆت بدەی کە جێبەجێی دەکەی. خۆی یانی خۆی ئەو ئەوەی کە بەڵێنە شەرتە گرینگەکە کە ڕاستگۆ بی لەگەڵ خۆت. وایە. پێشوەختە بەڵێنەکانی خۆت نەشکان بەوەی خۆت بە خۆتت داوە. خۆی کاک چونکە چیاکۆ عادەتەن ئەگەر بەڵێنەکانی خۆت شکاند موسریش نابی لەسەر جێبەجێکردنی شتەکان چ بە نووسین چ لە دڵی خۆت. خۆی point ە گرینگەکەی ویستم ئاماژەی پێ بدەم ئەوەیە سەرەتا لە ناخی خۆتەوە تەواو تەواو ئەو هزرە ئەو بیر و باوەڕە یان ئەو بڕیارەی کە داوتە یان ئەو پلانەی کە نووسیوتە لە دڵی خۆت لە ناخی خۆتدا چەسپاندت بە سەدا سەد یانی بەردەوام ئەبی لەسەری چونکە هەیە دەینووسین بەردەوام نابین مانگێک بەردەوام بین دوای بێزارە بین. بابەتەکە چیە کە تو بیرت لێ کردەوە تەواو دڵنیا بووی کە دەیکەی بەس ئەوە لە بۆ ڕێکخستنەوەیە بزانی بەڵێ بەڵێ پێویستە کامێک ئێستا بۆ نمونە لە کاتی ئیمتحانات هەموومان ئەومان هەیە زۆر شت دێتە مێشکمان تەواوی تەمشا ئەو فلیمە دەکەین ئەوە دەکەین ئەوە دەکەین زۆر جارم هەر بە فکر لە مێشکم بوو بەس کە تەواو دەبووم هەموو لەبیر دەچەوە ئەو ساڵ لیستەکم دروست کرد ئەو شتانە چیە کە پاش final exam بیکەم و وابزانم هەشت شت بوو هەتا ئێستا هەفتیم کردیار هەر هەشت ڕۆژەکە لە ماڵێم جا با بێینە سەر بابەتی ئەزموون بابەتی خۆبەخشی لە ئێستادا دەتانم بڵێم تازە لە کوردستان بەربڵاو بوو گەنجیش دەستی پێ کردیە ئەوزام هەر یەک لەمە خۆبەخشیمان کردیە سوودەکی خۆبەخشی و کە تێدا دیتیتان و ئیسفادەکی باشی بۆم گەیاندبی. ئەزموونی خۆبەخشی لە ئێستادا کە بە خۆشحاڵی و لەناو کوردستانیش زۆر زیاد بووە، ئەزموونێکی زۆر جیاوازە بۆ گەنجان، چونکە گەنجەکانمان زیاتر باوەڕیان بە خۆبەخشی نەبوو هەتا ئەو ماوەش، بەڵام کە ئێستا بۆ خۆم لە مانگی هەشتەوە لە کارە خۆبەخشیەکان بەشدارم، ئەزموونێکی زۆر جیاوازە تایبەت بۆ پەیوەندییەکان، چونکە بەهێزکردنی پەیوەندییەکان بۆ گەنجان بەڕای من خاڵێکی زۆر زۆر گەورەیە بۆ سەرکەوتنیان. کاک سەبر بەڕای تۆ؟ بەڕای من خۆم ساڵی پار بەشدار بووم مانگی نۆ لە training ێک بەشدار بووم نەمزانی خۆبەخشی چییە و هەر هەر کەسێک کە باس دەکەم کە من ئیشی خۆبەخشیم کردی وا دەیکەم بەلایەوە باش نەدرێت بۆچی من بچم ئیشی خۆبەخشی بکەم دەخۆم دەچم ئیشەکی دیکە دەکەم باشترە پارەیەکی باشی تێدا وەردەگرین بەس بەڕای من نا کە من ئەوە ئەزمونێکی باشم تێدا وەگرتووە هەلی کارم زۆر زۆر بووە یعنی زۆر کەس پەیوەندی بە منەوە کردووە لۆ ئەوەی بتوانم ئیشیان لەگەڵ بکەم بەس. شتان دەمەوێ ئامادە نیم لەبەرئەوەی graduation م نییە. ڕاستە. جارێ ئامادە نیم دوای ئیشاڵا دەست بە خەونەکانی دەکەم. سیقەت بە خۆت هەیە کە تەواو بوو بۆی ئەو خۆبەخشیانە و یەکسەریشت دەست کەوی؟ بەڵێ چونکە زۆر شوێن هەبووە وتویتیان کە ئێمە تۆمان دەوێ ئەزموونەکانی تۆمان دەوێ بەس کێشەکە ئەوەیە تۆ تەخەروجت نەکردیە. بەڵێ شەهادەم نییە. زۆر چاکە با پرسیارەکە تۆزەک بگۆڕین چۆن پێشنیاری دەکەن لە بۆ گەنجە هاوتەمەنەکانی خۆتان ئایا خۆبەخشی بکەن و چ خۆبەخشیەک؟ ئەکید دەبێ گەنجی ئێمە خۆبەخشی بکا بە تایبەتی ئەو گەنجانەی کە لە کۆلێژن خۆی عادەتەن ئەمە کۆلێژ زۆر بە غەڵەت تێگەیشتوین هەروا زانی شوێنی خوێندن و بەدەستهێنانی شەهادەیە بەس بە عەکسەوە دەبێ چالاکی زیاتر بێ تۆ بۆ ئەوەی چالاکی زیاتر بێ دەکرێ بڕۆیتە دەرەوەش لە کولیە دەتوانین لە کولیەش بیکەی بۆ چونە دەرەوە لە کولیە کاری خۆبەخشیە کە زۆر زۆر باشە تۆ ئەزمون پەیدا دەکەی دەچێت ناو بازاری کارەوە لەگەڵ شەریکەکاندا ئیش دەکەی تۆ چەند ساڵان هەر لە مەکتەب لە زانکۆ و لەگەڵ مامۆستا عیلاق ئەوەت هەبووە ئا بخوێنە و هیچ جوڵەیەکت نەبووە نازانی بازاری چ کار چۆنە ڕێک پێچەوانەی خوێندنە سۆ ئەمە ئەو گەنجە پێویستە چی بکە بەڕای من لە قۆناغی سێ و چوارەوە پێویستە هەموو تەڵەبەیەکی کۆلێژ جا خۆبەخشی بێ internship بێ بیکە لەبەرەوەی تۆ نە شەهادەت هەیە بچی لە شوێنێک ئیش بکەی نە ئەزمونێکی وات هەیە کە لە شوێنێک ئیش بکەی و زۆر زۆر مهمیشە بۆ؟ لەبەرئەوەی تۆ connection بەدەست دێنی، خەڵک زیاتر دەناسی، soft skill ەکان بەرز دەبنەوە، بۆ نمونە team leader ە یاخود management ە، event management ە، هەر بابەتێک لەو بابەتانە و زائیدەن سوودی تر کە هەیبێ مەسەلەن تۆ لە CV زیادی دەکەی. ئەم بۆ خۆم مقابەلەم کردووە لە دوو سێ جێ مقابەلەم کردووە کە نووسیومە لە فڵانە جێ volunteer بوومە یەکسەر لێیان پرسیوم باسی ئەزموونی خۆبەخشەکەتمان بۆ بکە ئەوە زۆر زۆر مهمە بەڕاستی لەبەرەوەی بەکەم سەیری ناکرێت کاری خۆبەخشی بەس بە تەڵەبە بەکەم سەیری دەکات نا ئەو شوێنی کە داوای کاری لێ دەکەی بەڵێ کە داوای کاری بۆ دەکەی ئەو زۆر بە گەورەیەوە تەماشا دەکات. لەسەر ئەو قسەیەش کە کە سەفی کە هەر قوتابیەک کە سەفی 12 کە تەواو دەکا دەبتە مەرحەلە یەک یان مەرحەلە دوو یان مەرحەلە سێ هەر زانکۆ یان پەیمانگا ئەوە دەبی کە بوو مەرحەلەیەک یان مەرحەلە دوو دەبی بە دووی غێری ئامانجەکە ئامانجی خوێندن دەبی بە دووی ئامانجی خۆش بکەوی کە پێدانی خۆت هیچ پەرەپێدانی خۆت و پێویستە بەدی بکەوی غێری من بەشی خۆم کایتم کە نمونە من بەشی خۆم web development ە دەبی بە دووی هەندێک ئەزمون هەیە کە لەناو خۆمدایە نایزانم چییە دەمەوێت بچم دەری ببڕم و بزانم چۆنە ئایا باشە باش نییە لێ دەبی کە سێ و چوار یان مەرحەلە دوو بی ئەوە دەبی بچی خۆبەخشێکی زۆر زۆر بیکەی ئەتا بتوانی خۆت بەرەو پێشەوە بێ. باش شەیدا خانیش لەبیر نەکەین ڕای جەنابت چیە لەسەر ئەو بابەتە؟ ڕای من بە نسبەت خۆبەخشی خۆبەخشی یانی شتێکی زۆر باشە کە ئێمەی گەنج تێیدا بەشدار بین بەڵام لەسەر هەندێک ئەساسیات باشە خۆبەخشی بکەی لە شوێنێک کە بزانی لەو شوێنە تۆ سوودت پێگەندرێ پەرە بە تواناکان دەدرێ نەک بگاتەوەی وەکو بڵین بەکار بهێنرێ بزەبت بەکار بهێنرێ نا بەکار نهێنرێ بەڵکو ئەوان سوود لە وزە و تاقەتی تۆ وەرگرن کە تۆ بۆ نمونە لە کۆلێژ ناتوانی ناتوانی پێشکەشی کەی ئەو وزە هیچ دەرفەتێک نییە ئەچیتە مونەزەمەیەک یان ئەچیتە شوێنێکی تری خۆبەخشی هەم خزمەتێکەی لەلایەنی مرۆڤایەتیەکە هەم تۆش سوودت پێگەیان ئەو تاقەت و وزەیەی کە ئێمە هەمانە وەکو گەنج بتوانین لە شوێنێکی باشە سەرف بکەین ئەوان سوود لە ئێمە ببینن و ئێمەش سوود لەوان ببینین کەسی professional بناسین سوودگۆڕکێ بێتن لە بەینی هەردوولا. سوودگۆڕکێ بێت لە بەینی هەردووکمانا نەک ئیستغلال کردنی توانای گەنج کە بەداخەوە ئێستا ئێمە زۆر ئەو شتە دەبینین بۆتە ئیستغلال کردن. ئیستغلالت دەکەن. جەماعەت قسەکانمان زۆر جدی بوو با بابەتەکی گرینگیش باس کەین ئەوەش هەر جدیە کەستان بڕیارتان دایە لە 2025 پرۆسەی هاوسەرگیری پێک بین و بچنە ناو قەفەزی زێرین کاک سەربەخت و جوابمان دەوە. جارێ بڕیاری ئەوم نەدایە چونکە هێشتان ئامانج و خەونەش خەونم زیاترێ لە خەون زیاترم ئەویش هەیە ڕێگر نابیتن ئەویش یارمەتیت دەدا. هەندەکان نا. هەندەکان نا ئەزموونت هەیە کە دەزانی. نا ئەوە زیاتر پلانێکی زۆر دوور و درێژی دەوێت درێژخایەنی دەوێت ئەوە جارێ لێی گەڕێن پلانمان دانیە. کەسمان دیتیە هەر لە سەرەتای پلانی تەمەنیەوە. ساڵانەی دەوێ. کا لە ساڵ نیە بەخوای سەدە. ها. پێ شەش ساڵێکی دێ پلانەکان زۆری دێ تا جێبەجێ دەکرێت. عینیە ئەوانەی کە دەڵێن زۆری زۆری زۆر کاریەکە. هەفتەی داهاتوو وەرە ئەوەی مەولود و خۆشتان وانیە تخوا؟ ئەی جەنابت وەڵاهی وە خۆم نا بیرم لێ نەکردۆتەوە سەراحەتەن لێ نەکردەوە نا هیچ؟ بیرم لێ نەکرد لێ نەکردۆتەوە ئەی وەکو کاک بڵێن دەنەرت شتێکی جدی. وەڵاهی بیرمان لێ کردۆتەوە لێمان نەکردۆتەوە ئیتر وەڵا بەڵام ئینشاڵڵا دەبێت ئوستاز. بکەوینە سەر سکە پێش وەختە وەڵاهی لەبەرئەوەی مەوزوعێکی گرنگە ئەمە نابێت لە خۆڕا یەکسەر داخڵی بین مەسئولیەتی زۆریشە. ئەکید مەسئولیەت زیاتر دەبێ بەڕای من بۆ ئەو تەمەنەی ئێمە زیاتر مەسئولیەتێکی وا هەڵدەینە سەر شانمان زیاتر خۆمان پێ بگەیەنین ئیشێک بۆ خۆمان دابین کەین سەر بەخۆ بێت چ لە کەرتی تایبەت بێ دوای ئەوە دەتوانین بیر لەو مەوزوعانەش بکەینەوە. باشە گریمان پێنج شەش ساڵی تر زەواجتان کرد پێتان باشە هاوسەرەکەتان ئیش بکات یان خانوی ماڵەوە بی بەڕای ئەو سێتان ئەمەش ڕای خۆمان دەڵین دواتر. ئەو مەوزوعە زۆر ناخۆش بوو. کێشە نییە چونکە چۆن ئێمە دەچینە دەرەوە ئیش دەکەین ئەوانیش ئازادن لەگەڵ ئێمە بچن ئیش کەن لای من نۆرماڵە. بەڕای من ئەگەر بیرکردنەوەکەمان سەردەمیانە بیتن ئەگەر پێویست بوو با زۆر ئاسایی وەکو ئاسایی بوون ئاسایی ئیش بکە یانی زۆر ئاسایە کە ئافرەت وەکو پێو دەرەوە ئیش بکا زۆر ئاسایە بەڵام ئەگەر پێویست نەبێ ئافرەت لە ماڵەوە بێت باشترە یان وەکو ئاسایی بوون زۆر ئاسایە بەڵام ئەگەر پێویست نەبیتن تەبیعی دەتوانێت لە ماڵەوە بێتن. کاک دارەر جواب دەوە. ئەو جوابەی بۆ هەڵدەگرم باو بۆ خۆی ئا زۆر بڕیار بدەم نیە؟ تەواو باشە جەنابت ئەوەی هەر دەبیش کە هەستەکەم یانی وەکو خۆم یان وەکو خۆت بیرکردنەوە گوتت بیرم لێ نەکردیتەوە بەس پێت باشە چۆن بیتن ئیش بکەی یان بگەڕێیەوە؟ سەراحەتەن و ئەگەر خوا کردی قسمەت لە مستەقبەلا شتێکی ئاواهی هەر سەراحەتەن یانی ئەو سپەیسەمەوێت کە سپەیسێک هەبێ بۆ من کە بتوانم پەرە بە خۆم دەم جا لە بواری ئیشکردنا بێ یان لە بواری ئیشی ترا بێ سپەیسێک مەوێ لێی ئەبێ بیدە. بەڕای من بەردەوام بی لەسەر ئەو ڕیسکەی کە گرتێتت بەس کاتێک پەروەردەکردنی منداڵی هاتە ناوێ دەتوانی چەند ساڵێک بگەڕێیەوە کە منداڵەکەت پێگەیان ئەوجا. بەس ئەوەش ئەگەڕێتەوە سەر ئەوەی چۆن کاتەکانت ڕێک دەخی مەرج نییە ئێستا ئێمە چەندان دایکمان هەیە مناڵی هەیە ئیش و کاریشی هەیە و نمونەی زۆر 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 باشمان هەیە. تووشە لە پەروەردەکردنی منداڵەکانیش ئەکید سەرکەوتووە یانی ئەوە نا گەڕێتەوە وەکو گوتم سەر ئێمەی ناگەڕێتەوە گەنج کە چۆن بتوانین کاتەکانمان ڕێک بخەین دوای ئەوە بابەتە چۆن بتوانین گرینگە. وەکو هاوسەرێ کارتەکانمان تێک ڕێک بخەین بەڵێ بزەبت. جا با بچینە سەر بابەتەکی تر بابەتی کات ڕێکخستن ئا لە دنیای جەنجاڵیدا هەموومان سۆشیال میدیا بەکاردێنین خوێندنمان لەسەرە ئیش و کار هەمووی بەیەکەوە هیچ کاتێک هەبووە کە نەتان کاتتان بەڕێوە ببەن و زۆر زۆر یانی ڕووداوی ناخۆش بەسەرتان هاتبی؟ من کە هەشتنی داومە زانکۆ بەڵێ. هەتا کاژمێر دوو لە هەشت دووی و دوو زۆرە. زۆرە دووشان دەکاتە بووە ئیشم پێم بۆ ڕێکخراو چوومە هەتا چوتمەکنیان لە سەعات برێ سێوە سێ هەتا هەشت دواش هەشت هاوڕێکانم دەڵێ با بچینە دەرەوە هەتا 12 12 چیتمە ماڵ لە خوێ لە نووستن ئەوە زۆر زۆر بە شەو دەڕێ بە شەو دێیەوە بام دەرێ ئاخر جارە ئەگەر نا هەتا بینەوە بڕۆ دەرەوە. کاک دانا. پرسیارەکە چی بوو وەڵا بیرم چۆوە. پرسیارەکە ئەوە بوو کاتت کوڕێک دەخەی سەر ڕای ئیشکردن و داوامکردن و هەمووی بەیەکەوە. بە نسبەت کارێ خستنەوە دەبێ بزانی ڕۆژەکە چیت هەیە. ئەمە ژیانی ڕۆژانەی خۆمان زۆربەمان دەزانین چمان لێ دەبێت مەسەلەن گەر خوێندنت هەبێ تۆ ئەو کاتێکی خوێندنت هەیە دایدەنێی بۆ خۆت پاش هەندێک کاتەکە درەخت دەخەی بەس من بە نسبەت ئەوەی تەخەروجم کردووە ئێستا بەیانیان هەر نووستوم تا 12 تا 12 لە پاش 12 بە freelance ئیش دەکەم تقریبا 12 تاوەکو ئێوارە خەریکی ئیشە freelance ەکانی خۆمم عادەتەن زیاتر بەو وەختانە بەڕی دەکەم. ڕوونکردنەوە لەسەر freelance لەوانەی نازانن. ئیشی freelance ئیشێکی سەربەخۆیە تۆ کارمەندێکی سەربەخۆی واتە بەڕێوبەرێکی جێگیرت نییە ئیشەکان وەردەگریەوە per project مەسەلەن بۆ نمونە گەر graphic designer بی پۆستت بۆ دێ یان دیزاینت بۆ دێ دیکی و دێنێر و پارەی خۆت وەردەگری ئەوە نیە بڵێی مانگانە بێ یان شتێک بێ ئینجا ئیش بە کات بە ئیشی freelance بەڕی دەبم بە وەختە و شەوانیش لە شوێنیش تر ئیش دەکەم. سەر ڕێکخستنی کات سەراحەتەن با باسی ئەوە بکەین چۆن لە ساڵی داهاتوودا ئێمە بتوانین لەو کاتە ئەو کاتێک کە لە ژێر دەستمانە زۆرترین قازانج بکەین چۆن ئاگامان لەو شتانە بێ کە کاتمان ئەدزن ئاگامان لەو شتانە بێ کە کاتمان ئەدزن چی ئەو شتانەی کاتمان ئەدزن بۆ نە social media ئێمە. تیک تۆک الحمدلله من تیک تیک تۆکم ڕەشکەنەوە نییە. لە موبایلی وەختێکی زۆر reel ی بۆ ئینستا دەگەڕێتەوە لە reel ی ئینستا نا مەرج نییە هەر تایبەت بێ بە یەک social یانی گشت زیاتر social reel ی میدیاکان هەر هەموویان scrolling ن هەموویان. کاتێکی زۆر زۆرە با لە ئێمەی گەنج وا کە دوا بکەوین یانی ئەگەر ئێمە جێگرەوە دابنێین زۆر بەشی ئاڵوودەی بووە. زۆربەمان ئاڵودە بووینە ئاگامان لێ نیە بە نیەتی یەک جوابدانەوەی نامەیەک ئەچینە ئینستاگرام بۆ نمونە بە دووی دادێ سەعات تەواو دوو ئەڕوا. سێ سەعات ئەڕوا بەس ئێمە توان لە ساڵی داهاتوودا ئێمە ئەو شتە بکەینە جێگرەوەیەکی بۆ داوین خوێندنەوەیەک بچینە یوتوب ڤیدیۆیەکی خەر چەند زۆر دەقەی گوێمان لەو قسانە بووە ئەکید بڕیار بدەین هەموومان لێرەوە وەعد بدەین ئەکید کە ئێمە پێش ئەوە کاتێ باسی دانێ ئەومان کرد ئەبێ لە ناخمانەوە هاو ئەو شتە بچەسپێنین ئەو هزرە قەناعەتم بە خۆم هەیە بەڵام دەبی بەڵێنێک ئەبێ بەڵێنێکی ئیرادەمان باش بە هەبێ خۆت بدەی. سەرووی هەموو شت ئێمەی گەنج زۆر ئیرادەمان لاوازە لەسەر شتەکان بەردەوام وایە. نابین بەس لێرەدا یانی تەواو گۆڕانکاری ئەبێ ڕووبدا ئەگەر ئێمە چاوەڕێی شتی گەورە بین ئەبێ گۆڕانکاریەکانیشمان گەورە بن. قوربانی بدەین. بەڵێ ئەکید. قوربانی بدەی و دەبی خۆشمان بیگۆڕین کە ئێستا من پێت بە خۆم دەڵێم من تەوا لەم دەقەیەوە زۆر سەیری تیک تۆک سەیری ئینستا ناکەم بەس دەبی لەم دەقەیەوە نەک دوای نیو سەعات فکر کەمەوە نا ئەمڕۆ نایکەم بەیانی دەیکەم وایە. بەیانی نا دوو بەیانی دەیکەم. چارەسەر ئەی بۆ شەو ڕۆمە بەڕای من قەسیدەیەوە. بەڵێ. چارەسەر بۆ ئەو شتە خۆی قورسترین شتەکان بۆ گەنج کە تەرکیان کە ئەو شتە خۆشە ناخۆشەکانن یانی بەڵێ. ئەکید. ئەوانەی کە چێژت پێ دەبەخشن لامان کاتدا خراپن بۆ تۆ بەڕای من دەبێت چ بکەین ئیش بۆ خۆمان بدۆزینەوە ینی خۆمان بە شتێکەوە خەریکەین خۆمان ئیجبارکەین کە شتێک بکەین مەسەڵەن لەوانەیە تۆ جێگرەوەیەکی دابنین بەس بە ئیجباریانە بۆ خۆمان کەم کردنەوە کەم کردنەوە ناکرێ ئەکید ناکرێ بەڕای من باشترین ڕێگەش کە دادنا ئەوەندە لەسەری بەرداوام دەبم بۆ نمونە ئەو هەفتەی بەردەوام بوویت وەکو دیارێک بۆ خۆت بکڕی دزی کتابێکی بۆ خۆت دەکڕی ئەوە لە پای چی لە پای ئەوەی کە ئەو ئیشەم کرد ئەو کەمم کردەوە بەکارهێنانی screen time مۆبایلەکەم بەسۆز عەفوەن کاک دانا بەسۆز زۆر جار ئێمەی گەنجان زۆر هەوڵەدەین وایە. یانی با نەڵێین وڵایی ئێمەی گەنچی زۆر جار سەرکۆنە ئەکرێین لەو سەر و ئەو سەر ئەڵێن هیچ هەوڵ نادەن هەمووی دانیشتە social media بەس هەوڵ ئەدەین بەڵام هەوڵەکانمان لە ئاست چاوەڕوانی ئێمەدا نییە ئایا ئایا ئەمە ئیشی ئەوەیە کە ئێمە خەونەکانمان زۆر زۆر گەورەن لە ئاست واقعا نین ئایا ئێمە واقع بین بین یان خەون بین بین وایە. چی بکەین لەو بەینەدا ئێمە وەکو تەبعەن گەنج؟ سەبارەت بە قسەی یەکەمت کە ئایا ئەمە هەوڵ دەدەین ئەو بەڕای من نازانم من ئەو دوو ساڵەی دیقەتم دا دەبینم گەنجەکی زۆر زۆر باش خەریکی هەوڵدانە هەوڵ دەدەین بەس بابەتی چاوەڕوانکردنەکە لە ژیاندا نابی چاوەڕوانی زۆر زۆرت بەرامبەر کەسێک شتێک هەبیتن ینی لە هەردووکیان چاوەڕوانێکی کەم دابنێ ئەنی کە هەوڵدا step by step یەکسەر هەوڵێکی زۆر زۆر ئەنی خەونێکی زۆر زۆر گەورە دامەنێ بە هەوڵە بچوکەکان دەگەی خەونە گەورەکان. بە خەونی گەورە ئەگەر دیقەت بدەین هەموو دەبی لە step ی گچکەوە هەموو ئەو داهێنانانەی کە کراون خەونی گەورە بوونە کە ئێستا لە بەردەممانە. چەندیان هەوڵدایە؟ ئایا بەڕای من چییە گەنجی ئێستا لۆ زۆربەی سەرکەوتوو نییە پلانەکانی بۆ نمونە من دانیشتم دەڵێم ئەوساڵ دەبێت بڕی 500 هەزار دۆلار بەدەست بێنم ئاخر ئەمن کە هیچم نەبیتن ئەوە واقعی نییە هەوڵیش بدەم نایگەیەی مەرج نییە تۆ شتەکانت خەونت زیاتر ئەوە واقعی بێت بی بە بەڵێ. هەوڵە زۆرەکەت ئەکید زیاتر وەردەگری. مەرج نییە خەون بینین تەنها لە ڕووی مادیەوە نا بێت. بۆ نا نا نمونە زۆر شت. یانی واقعی بی شتەکانمان مەخسەدم. تۆ ئەت تۆ ئەڵێی واقعی بین کاک سەبر تۆ چی ئەڵێی؟ نا نا فەرموو. ئێستا نمونە یەکەم جار کە پار چوومە زانکۆیەکەی خۆم بەڵێ. چونکە لە زانکۆیەشکە بووم خەونەوە بووم بە ئەوایل باشە جوان. پێش ئەوەی بچمە دەوامەکە خەونی هەموومان. خەونەکەم بووم بە ئەوایل ئێمە خەونە واقعی. و هەتا بە چاوی خۆم نەمدی وەزعەکەت نەمزانی بینین جوان. لەبەرئەوەی ئەمن کەسێک بووم لەبەر ناتوانم هیچ شتێک لەبەر کەم ئیلا بە مێشک دەتوانم بیکەم. تێگەیشتن مەبەست. بەڵێ وەڵا. بەس ئەوایلەکەم ئەوانە بوو هەموو شتیان لەبەر دەکرد ئەوە هەمان کێشی من بوو. یانی ئێستا ئەوایلەکەت لێرەوە تۆ بینێڵێ هەمووی لەبەر کردو هیچ تێنەگەیشتم. وەڵای. دەتوانین پرسیار لە کاک دانای بکەین کە تەواوی کردی و خاوەنکاری خۆتی باشە لە ئەوایلەکانتان چیان یەکەمەکانی لێ هاتەوە؟ کولیەی هۆکارەکە لۆی پلانی یەکەم بوون لە کولیەی هۆکارەکە لۆ دەستکەوتنی ئیشی؟ ئەکید نەخێر ئەسڵەن بڕوام بە ئەوایل بوون نییە من هەر لەوەتی دەخوێنم من بڕوام بە ئەوایل بوون نییە بەڵکو زیاتر خۆ پێگەیاندن مهمە ئەمن دەرەجەم زۆر لە کولیەی خراپ بوو بەڵام لە هەمان کاتدا تەڵەبەکی زیرەک ناسراو بووم لەبەرئەوەی لە دەرەوە زیاتر خۆم پێدەگەیان لەو بوارانەی کە بازاری کار لە بەردەستن مەسەلەن full stack developer ئەمن کولی ساڵێکی پرۆژەم هەبوو بۆ فیستیڤاڵەکانی کۆلێژ. جەماعەت کاتی بەرنامەکە بەرەو کۆتایی دەچیتن زۆر زۆر دڵخۆشم لەگەڵتان گفتوگۆیەکی زۆر زۆر تایبەت بوو ئەوجا لە بۆ کۆتای پێهینان پلانینگۆ خەونینگۆ لە بۆ 2025 چییە خەونە کە بتان و پێمانی بڵێن کاک دانەر بارە تۆ دەست پێکەین. خۆی دەستم بە پلانەکە کردو هەر لەم ساڵ بە کۆتایەکانی ئەم ساڵ دەستم بە پلانەکەم کرد دانانێکی بزنسێکی بچوک بوو بۆ خۆم بەڵام لە ساڵی تازە پلانم وایە کە زیاتر بەرەو پێشەوەی برم و بیکەمە بزنسێکی تەواو perfect. هەر سەرکەوتوو بی شەیدا خان. سپاس. بۆ ساڵی تازە کۆمەڵێ خەونم هەیە دانێکمان پێ بڵێ. ئیشاڵا پێیان ئەگەم بەڵام لە هەموویان زەڕوورتر ئەبێ بە جدی ئیش لەسەر خۆم بکەم ئیش لەسەر تواناکانم بکەم بتوانم خەڵکی باشتر بناسم بۆ ئەوی بتوانم یەنی ئاسانتر بگەم بە خەونەکانم. سەرکەوتوو بی. سپاست دەکەم. پێم ئەوە پلانی پلانی خۆم بەردەوام بدەی. بۆ ساڵی تازە خەونەکەم ئەوەیە کە خۆم لە بواری خۆم بەشی خۆم کە web development ە بەرەو پێشەوە ببەم و ئیشی خۆبەخشی کەم کەمەوە. تەواو زۆر چاکە کاک چاکۆ. پلانی من بۆ ساڵی تازە بەهێزکردنی پەیوەندییەکانمە، بەهێزترکردنی پەیوەندییەکانم و زیاتر ناسینی خەڵکی زیاتر و بەدەستهێنانی کارێکی بچووکی خۆم. لۆ خۆشم پلانم وایە ئیشاڵا زیاتر پەرە بە لایەنی تەندروستی خۆم بدەم و fast food ی کەم کەمەوە لە هەمووی گرنگتر. ئیشاڵا سەرکەوتوو دەبین هەموومان. دەستان خۆش بی زۆر سوپاس. دەستی ئێوەش خۆش بیت بژین.